سڵاو هاوڕێیان بەخێر بێنەوە بە ڤیدیۆیەکی تازە دابان ئەمینتان لەگەڵ لە channel ی دابان universe م لە ڤیدیۆی باسی و پێداچوونەوە و زنجیرەی Silo دەکەم season ی دووەم کە بۆ کۆتایە دیتم ڕاستە تاخیر بووم و داوای لێبوردن دەکەم بەس ئەمن بۆ زوانە دیتم بۆیە هەر حەزم کرد هەندێک note و هەندێک ملاحەزات و هەندێک شتی تێبینی هەیە لەسەری باسی بکەم بۆ کەسانێک کە حەزیان لێ ئەمن باسی ئەو شتانە بکەم هەروا لایکی ڤیدیۆیەکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە. با دەست پێکەین تەبان لە Silo یەکێکە لە زنجیرە نازدار و خۆشەکان بەلای من لە ڕووی خەیاڵی زانستی زنجیرەیەکی پاکە زنجیرەیەکە زۆر لە حەد بەدەر نەبوویتە خەیاڵی زانست و زۆر لە حەد بەدەریش نەبوویتە زۆر زۆر شتەکی ینی کە باسی ئەو هەموو ئەو شتانە ئێستا دەکەن و هەمووی بەرەو LGBT و بۆ وەزعی دەڕۆ لە هەمان کاتدا زنجیرەکە ڕیتمەکی خاصی خۆی هەیە باسی خەیاڵی زانستی دەکات بە شێوەیەکی ناسک و نازدار بەبێ ئەوەی زۆر زۆر شتەکەت لێ زەخم بکاتن یان زۆر زۆر لێت معقد بکات تەبان لە season ی یەک کە لەو کاتەی تەواو دەبیتن کە لەوێندە ڕبیکا فریکسۆن کە دەردەچیتن لەوێندەر کە جولی جولیەت دەردەچیتن لە silo یەکە لەوێندەر کە دەبینی ئەو دەرێ کەسکاتی نییە حەسەب ئەو ڕسمای کە دیتیتیان هەمووی تێکچوو زیاتر لە چەند silo یەک هەیە لەوێندەرەوە کە ئەحداسەکان ئیتر لێرەوە ئەحداسەکان کە دەست پێ دەکاتن هەندێک شتێ لەو season ەی بۆمان بەدیار دەکەوی کە دەیبینین کە چەند تایبەتە یان چەند جیاوازە یەکێک لەو شتانەی کە زۆر زۆر تایبەت بوو بەلای من لەو season ە کە لێرەوە بۆت بەدیار دەکەوی کە نزیکەی 50 silo هەیە خۆی بەڕاستتر 51 silo هەیە 50 silo هەیە و زایدن یەک silo هەیە کە silo ژمارە یەکە کە کۆنترۆڵی هەموو وەزعکی دەکاتن لەو کاتێک کە لە silo ی 18 دەرەسیتن جولیەت کە دەچێتە silo ی 17 بینی ئەو هەموو لاشەیە لە عەرز کەوتووە هەمووی بووینە ئێسک و شتی وا بە لێشاوەکی زۆر وەک وابی بە لێشاو هەموو هاربنە دەرێ و هەموو لەوێن دەرمردبن ئیتر لە یەکەمەوە بۆت بە دیار دەکەویتن دەڵێ ئەوە چۆن مردوونە هەبی نەبی ئەوانەی خوارێ هاتینە بە گولەیان داینە یان شتەکیان لێ کردینە بەس دوای ئەوەی کە دەچێ ناو ئەحداسەکان و زیاتر و لەولای کە برناڵی دەبینی و کە ئەو ژوورەی کە server و کە ئەو دەنگەت جێ لێ دەبی یەکەمین جار کە ناوی Legacy ە کە بۆت بە دیار دەکەویتن کە ئەو Legacy ە ئەو دەنگەیە وەکو زیرەکی دەستکرد AI بەس ئەمن تەسەور ناکەم زیرەکی دەستکرد بی تەسەور دەکەم دەنگەکە دروست کرابی خەڵک هەبێ لەناو silo یەک کۆنتڕۆلی هەموو silo یەکان بکاتن ئەوە قسە لەگە silo یەکان دەکا ئەو کات ئەو هەستە بۆ برنار دروست دەبی کە بۆ یەکەمین جار کە ئەو هەست دەکاتن کە ئەو هیچی بەدەست نییە و کۆنتڕۆلی ئەو شتانەش هیچ بەدەست نییە ئەو هەموو چەند ساڵە ئەو شەڕە دەکاتن ئەو هەموو بەزمەی دەکاتن بۆ ئەوەی وا پێشان بدا کە ئەو بیرۆکەی یان ئەو نامەی کە هەیتی بە شێوەیەکی پێویست بگاتن یان بە شێوەیەکی پێویست جێبەجێ بکرێتن بۆی بەدیارەکەی ئەو هەموو درویەک بوو لە درویەکان زیاتر هیچی تر نییە و خاستەن ئەو ژوورەی server room کە یەکەم جار دەستی دەبینی ئەو کتێبخانەکەی دەبینی و یەکەمین جار ئەو هەموو شتە دەبینی ئەو کەسانەی کە لەوێندە لە کۆنتڕۆڵی ئەو silo ی بووینە ئەوانە هەموو شتی دنیایان هەبوو کاتی خۆی بۆ شەرتێ خەڵکیان دەگرت لە سەهارەکی کە وەک وابی داتایەک شتەکە بی وەک ئەوبی کفر بی یان ئەو شتەکی تاوانشی زۆر زۆر گەورە بیتن ئیتر لێرەوە کە بۆت بە دیار دەکەویتن و لەو کاتەوە برنارد هەموو ئەو ینی کۆمپاس و بەوسەڵە و ینی قیبلەنمای لە دەست دەداتن و وەدەزانی کە تەواو ئەو ئەوەندە ساڵە فێل لێ کرایە بۆ شەرتێک کە بە تەواوی season ی دووەم هەموو بە هەموو شێوەیەک لە شێوەکان هەوڵ دەداتن کۆنترۆڵی ئەو نەفەرانە بکەن کە لەوێندە وەکو شۆڕش ینی شۆڕشگێرن کاتێک پلانێکی زۆر عەجایبی بۆ دادنێن کە پێی دەڵێن بەتەمانە مۆلیدەکە بتەقێنەوە هەموو جەیشەکە دەنێرتە وێندەر لەوێندەر کە باوکی جولیەت خۆی ئینتحار دەکاتن بۆی قادرمەکان ببڕێ ئیتر لەو کاتەوە تەواو شۆڕشگێرەکان بە تەواوەتی کۆنترۆلی ئەوە دەکەن بەس لەو کاتەوە جولیەت بە هەموو شێوەیەک لە شێوەکان لە silo ی 17 لە silo یەکەی تر کە تەعارف لەگەڵ ئەو جەماعەتی وێ دەکات کە silo یەکە نیوەی نقوم بۆ بە ئاو و بە هەموو شێوەیەک لە شێوەکان دەتوانین ئەوە دەیەوێت جلەکەی چا بکات و بێتە دەرێ ئاگداری جەماعەتەکەی تر بکاتەوە لە silo ی کۆن کە نێنە دەرەوە بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەمان نییە و لەو کاتەوە برنار دەبینی کە بۆ یەکەمین جار بۆت بە دیار دەکەوێت فەلسەفییەن برنار ئەوەندە ساڵ لەوێندەر بۆ هیچ زانییە لە هەموو بڕیارێک کە بڕیاری داوە ئازاد بووە بە هیچ شێوەیەک لە شێوەکان ئەو هەستە هەمووی درۆ بووە بۆیە بۆ بۆ لەحزەیەک هەوڵ دەداتن بێتە دەرێ بڕیارێکی ئازادانە بداتن ئیتر لەوێندەرەوە کە season ەکە تەواو دەبیتن و ئەو ئاگرە هەڵدەداتن بۆیە تەسەور ناکەم هیچ هەردووکیان مردبن هیچیان نەمردینە بەس ئەمن ئەوەندەی کە پێم خۆشە ئەو زنجیرەیە زیانێکی زۆر زۆر گەورەیە تەسەور دەکەم پاش ئەوەی کە جولیەت دەگەڕێتەوە بە هەموو شێوەیەک لە شێوەکان هەوڵ دەداتن ئەو کەسە ئەو ئەو میکانیزمی ببین تۆ کە پێ دەڵێن safety mechanism کە بەکاری دێنن کاتێک جەماعەتی هەر silo یەک لە silo یەکان بیانوی هەوڵ بدەن بێنە دەرەوە لە silo یەکە ڕابکەن غازێک بڵاو دەکەنەوە وەکو ژەهر ژەهراوی دەبن وەکو ئەوەی کە لە silo 17 دی پێم گوتن هەموو لاشەکان لە عەرد کەتبوو ئیتر لێرەوە ئەو فێڵە ئەو ئەو تەکنیکە دەبیتن بۆیە هەوڵ دەداتن ئەو شتە ئەو ئەو شتە تێک بداتن بۆی نەتوانن ئەو silo ی 18 خەڵکەکە بکوژی کە کۆنترۆڵەکەی لەلایەن silo ی یەکە کە ئەوان کۆنترۆڵی هەموو silo یەکان دەکەن هەر یەکێک لە silo یەکە بێتە دەرێ بیکوژن بەو گازە ژەهراویە بڵاوی بکەنەوە هەمویان بمرن بۆیە هەر silo یەک لە عیبارە عن ویلایەتەکە کاتێک season ەکەش تەواو دەبیتن لێر مەشهەدێکی پێشان درا لە دەرەوەی ئەوەی کە غەڵەت نەبم لە واشنتنە غەڵەت غەڵەت نەبم یان جۆرجیایە کە لەوێن دەر کچ و کوڕێک سحفینە باسی ئەوەی دەکەن کە ئەو شەڕ و ئەو سراع و ململانێی لە بەینی ئەمریکا و ئێران هەیە و لەسەر ئەو ساڕوخەی کە ساڕوخەچی بە ناوی ساڕوخەچی پیس بڵاوی دەکەنەوە کە بە ئەمریکا کەتیە بۆیە چێکی ئەوەی دەکەن radiation وەکو هەر کەسێک بستە شوێنێک بۆی بزانن ئەو قومبەلەی تاسیری لێ کردووە یان نا تووشی ئیشعاب بووە یان تووشی تیشک بووە تیشک بڵاو بکاتەوە کە زەرمەندی هەیە بۆ مرۆڤ و بۆ هەموو شتەکی زیندەوەرەکی کە بژیتن ئیتر لێرەوە بۆت بەدیار دەکەوتن و زایدەن ئەخیرەکەی کە دەڕوا هەدیەکی دەداتێ کە هەدیەکە دەڵێ ئەوە لەسەر پایسکلێک کڕیمەوە کە ئەوە ئەو یاریەیە کە سیمس دەداتە کوڕەکەی ئەخیر جا لەوێن دەردەبینرێ لە silo لە season ی دووەم کە ئەو ڕووداوانە دەبینی ئەو ڕووداوانە نزیکەی باسی 300 350 ساڵ پێش ڕووداوەکانی silo دەکاتن کە ئەو خەڵکە لە silo چۆن دانراوە بۆیە بەڕای من ئەمریکا گەشتۆتە قەرار کە دوای ئەو شەڕە ڕوو دەداتن لە بەینی ئەمریکا و ئێران لەوانەیە شەڕی جیهانی ڕوو بداتن بڕیار دەداتن 50 silo دروست بکە هەر silo یەک بۆ ویلایەتێک بێ کۆمەڵی خەڵک بخاتە ئەو ویلایەتە و ئی ویلایەتە بێنی بخاتە ناو ئەو silo یە silo یەکی دروست بکە کۆنتڕۆڵی هەموویان بکاتن بۆ ئەوەی هیچ فەوزایەک و شتێک بڵاو نەبێتەوە بۆیە بە تەسەوڕی من ئەو زنجیرەیە لە season ەکانی داهاتوو زۆر گەورەتر دەبی و silo تر زۆر دێتە ناوی و خەڵکی تر دێتە ناوێ و cast ەکەی گەورەتر دەبی تەسەوڕ دەکەم هەر هەموویان هەوڵ دەدەن یەک بگرن بچنە یەک silo یان چەند silo یەک یەک بگرن بۆی بچن کۆنترۆلی silo یەک بکەن و لە هەروە بزانن چێ ئەو legacy چێ و چێ ئەو silo یانە بەڕێوە دەباتن و هەمویان ئازادی خۆیان وەربگرن تەبان زنجیرەکە لەلایەن کۆمپانیای ئەپڵەوە بەرهەم دەێنرێ و لە هەمان کاتدا دوای ئەوەی season ی دووەم تەواو بوو بڵاو کراوە کە بۆ season ی دوو season ی سێ و season ی چواریش نوێ کراوەتەوە ئیتر بۆیە دوو season ی تر بەڕێ هیچ غەمتان نەبی هەروە زنجیرەکە هەر خۆی خۆشە و چیرۆکەکەشی خۆشە بۆیە هەر حەزم کرد ئەوش ئەوەتان بۆ باس کەم ئەو پێداچوونەوە و هەروە بە پێداچوونەوە نیە هەندێک تێبینی و زانیاری تایبەت هەیە لەسەر ئەو شتە ویستم لەگەڵ ئێوە share ی بکەم لایکی ڤیدیۆکە لەبیر مەکەن لەگەڵ subscribe ی channel ەکە خواتان لەگەڵ.